سێ هەمشت لە ئیمان بوون بەخوا ئیمانمان بەوە بێ کە تەنها ئەو پستراوی حەق ئەو شایستەی پرستە تەنها ئەو شایستەی ئەوەی سوزدەی بۆ ببی تەنها ئەو شایستەی ئەوەیە هاناای بۆ ببی پشتی پێ ببستی داوای لێ بکەی زەلیلی بۆ بنوێنی سوێندی پێ بخۆی احتیان بۆ شەرعەکەی بکەی بەس خۆی جگە لەو کەسی تر شایستتە نیە أما تو يستعليت شوى لقى الخواي جورا يقا إما يتريشي دريز كردوى كاكا دا ورن فيري مناسك و فيري دعا كردن بن شون فيرمان دا كان يا الله هانا ابو بردو يا حسين دعا يا عباس دعا يا قيلاني يا بدوي يا دسوقي أين بيوابت يعني أمانتها مو هنا رزي رب العالمين أمانة شيان بدست فيما أم لم لم كوندا شيان كاميان تواني ڕێگری لە مردنی خۆی بکات حوسینسەید دو شەبای ئەهل جەننا تاجیی سەرمانە و نەوەی پغمبی خخوای عر سەڵاتوە سەسلام خۆشمان دەوێت لە مناڵی خۆمان زیاتر بەڵام نوانانی ڕێگری لەوەی بکات سەری ببڕنسەری ئە بڕی دەتەوێت چی بۆ تۆ بکات؟ دەتەوێت چیت بۆک علی ڕزایخوای پوەردگار لێبێ. خاواریجیێ تەفیویریەکان شەهیدیان کرد. نەیتوانی خۆی بپارێزێ دەتەوێت تۆ بە پارێزێ؟ چی بۆ تۆ بک؟وە بە هەمان شێ و پیاوچکان و ئەو لیا و چێوچێ؟ پمەری خار سەڵوتسەام کە نخۆش دەکەوت ئازاری نەخۆشیەکەی دوو ئەوەندەی مسلمانانی تر بوو خەڵکی تر بوو چ ئەجریشی زیاتر بوو. ئەو چارەسەری نەخۆشی خۆی پێ نەکرا. شارسالينا خوشيتو ذاك ابشيتا سر قبري بيعمر يخوى عليه الصلاه والسلام يا بچیت سر قبري بيعو شاكك والله انا من بو توهي ناو داواد لدكينو بشكو شفاينا خوشا كمام داي يا بشكو بيبي تواصلوا مان لا يخواو ام جهالة لديني خوانانية لديني خوانانية ام دینی مشركين ديني ابو جهل أبو لهب الديني اسلام نية بهي الشوازك ديني اسلام ديني توحيد ديني إسلام وإذا مرضت شيء يشفيني فهو يشفيني كان خوشك وتم رب العالمين مشي فام والذي هو هو يميتني ويحييني أو يدم ريني أو يدم جيني أو يرزق ددا أو يسرم دخا أو يبرزمك أو ينزممك أو يدو أوي, أوي, أوي مندمك أو يفقيرمك أو يبها به بي تنهى الله ديني إسلام ديني توحيد هەر ناوێکی تربێنی لە لەگەڵ خوای گەورە ریزیکەیت؟ ئەوەۆ شیککت بۆ خوای گەورە دانا. بۆیە یەکەمشت لەود و ڕقنەی سعادت و سربەرزی دنیا و قیامەت ایمان و تخوا ایمان حتى تؤمن و بالله وحدا. دەبێ ئمانت تەنها بخواابێت لەگەڵ خوای پەر ودەگار ئیمان بە پەرسترااوێتی هیچە چێکی ترنیە. بيبرس مو هاناي بوبرمو سجدي بوبرمو دوائي لي رحمتي بكمو لا عقوبي بترسمو ابدا لا اله الا الله بس حتى تؤمنوا بالله وحده